ڕۆیشتەوە. کابرا کەیفی زۆر ساز بوو. کوڕەکە کوتی چ بوو بابە؟ کوڕە کوتی ڕەبی دەبەرت مرم، ئەوە تۆ فریشتەی چی هاتێرە لێ من ترسا کوتم لێ دەکڕە خۆشی سێ کچی زێڕ داویە، ئەوە چ خەبەرە؟ کوتی بابە گیان کارت نەبیە. بەڵێ جا ئەو جار پەریزادە هەرچی ئەو نەخشەی نەکێشابا ئەحمەد نەیدەتوانی، هەموو لە ڕووی نەخشەوی دەچووە پێش. جا وەزیرێکیشی هەبوو، ئەو وەزیرە عاشقی ئەو پەریزادەی ببوو. دەت لە خۆیدا عاشقی بوویش خۆ مێردی پێ نەدەکرد، جوابیشی نەدەداوە. بەڵێ ئەویش پەریزادە ئەحمەدی دیت بەدزی، ها جا بزانە بەدزی ئەو کەین و بەینیان کرد، دەچووە کنی کوتی ئەحمەد سبحەینێ ئەتۆ ئەسپێکی جوان بکڕە، هەر ئاوەش قاتەکە کوتراوە نا کوتوە هەر کوتیان کاوپا ئەو دەمیشە کوتیان کاوپاتۆڵ، کوتی دەستێک لیباسی جوان دەبەر دەکەی ئەسپێکی دەکڕی لە پێش ماڵە بابم لەو بەری تەقڵۆڕم بازێنێکی بکە، بابیشم حەولادی نییە ئاخت بۆ هەڵدەکێشێ، دەڵێ ئاخ لە ئاخی دنیا بریا ئەوە کوڕم با کوڕیشم نەبا زاوام با نەبا برازام با خولاسە ئاخێکت بۆ هەڵدەکێشێ. کوتی ئەحمەد ژگە ئەسپێکی چاکی کڕی لەو بەری تەقڵە و جلی تینی دەکرد، کوتی پادشا ئەو سێ ئاخەی بۆ هەڵکێشا. کوتی جا ئەحمەدە و بابم ئەو سێ ئاخەی بۆ هەڵکێشاوی بەردێکی مەڕمەڕیشی لە پێش دەرکەی داناوە ئادی کردووە هەچ کەس هەچ کەسێکی ڕمبی لەو بەردە مەڕمەڕەیدا پەریزادە ئیویە. ئەڵا کوتی گە چوو ڕمبێکی لێدا کەسە دەهات دەکوت کاری منە. کوربە بکەر سرت بۆشە نەدەجوڵاوە. دەی بابە کێ ماوە کێ نەماوە هەچ کەس نەماوە بابە وەڵاهی کوڕی باغەوانی ماوە. ئەویش پادشا کوتی کوا خۆ باغەوان کوڕی وا نییە. کوتی بابە کوڕەکی هەیە. دا کوتیان لە دوای بنێرن. کوتی گە هات کورسی دەڵێ بەگزادەی ڕۆمییە نازانی تەمش یانی کەماڵ و جەماڵی ڕێککەوتووە. ئەویش پادشا زۆری پێ سەیر و باغەوان بێ و ئەو کوڕی ئاوا هەبێ و کوتی هەر تێی فکری و ئا ئەو لە کوتی ڕووم بێ نادەدا. کوتی ئافەرین بۆ تۆ. ئەڵای تۆ وەزاوای من باسی جا وەزیر بڕۆ پەریزادەی چینی لێ مارەکە. کوتی وەڵا قوربان لێ مارە ناکەم. کوتی بوو وەزیر ئەمن پادشام کچی منە. کوتی قوربان ئەوە چەند شەڕاتی بووە دێنمەوە گەلەوانە سەرکەوت زانیم سەر دەکەوێ لێی مارە دەکەم زانیم سەر ناکەوێ لێی مارە ناکەم. با کچەکەت بەدبەخت نەبێ بۆ خۆی بە هەوێی بوو. جا کوتی بزانم دەڵێ چی وەزیر. کوتی دەبێ بچێ ئەسپێکم بۆ بێنێ بە خۆی و بە 20 جوانانەوە. ئەسپی بەحریە. ئەویش لەوێ مەحتەل ما. ئەرێ پەریزادە پێی دەکوت، بۆ خۆی نەیدەزانی. هاتەوە کن پەریزادە، پەریزادە کوتی، پەریزادە من زوری بوو کەس نەزانێ، ئەو ڕێنوین دەکرد. کوتی پەری، بابم کوتی چی؟ کوتی بابە دڵ لێی مارەکە، وەزیریشەوە نەقڵی بووم نێتە خۆم لێی عاڵی نیم. کوتی هیچ مەسەلەیەک نیوە، بڵە پادشا حەوزێکم بۆ دروست کە بە شووشەی لە دەورەی ئەو بەحرەی پڕ پڕی کە لە شەراب. ئەگەر پڕ پڕت کرد ئەو ئەسپە دێ هێندە لەو شەرابەی دەخواتەوە عەتا چوار هەنگڕ ڕادەوەستێ ئیدی لە غاوی دەگەڵە خۆت بەرە لە غاوی کلەی سوار بهێنەوە دی ئاوڕ نەدەیەوە دوایە جوانەکان بە دوێدا دێنەوە. کوتی زۆر چاکە. ئەحمەدیش پاڵەوان بوو زۆر بەکار بوو پیاوێکی مەعمولی نەبوو وەکە من نەبوو. کوتی دەچوو حەینی ئەو شتە کوتی بوان پڕ کرد لە ئاو کوتی گە بۆنی ئەو شەرابەی کردبوو کوتی گە دەهاتمی پێوە دەنا و هەڵداتەوە کوتی ئەو جار هاتمی پێوە نا تا ڕەب ڕەب ڕاوەستا. کوتی ئەحمەدیش ڕەبی دەبەرینم دیغز لقاوی دەزاری کرد و هێنای.